بەراورد بە ساڵانی ڕابردوو ئەمساڵ هاوڵاتیانی هەرێمی کوردستان بە ڕێژەیەکی بەرچاوتر بە مەبەستی گەشت و گوزار ڕوو لە کۆماری ئیسلامی ئێران دەکەن. بەپێی زانیارییەکانی پەیام تەنیا لە دەروازەی نێودەوڵەتی حاجی ئۆمەرانەوە ڕۆژانە نزیکەی 4000 گەشتیار دەچنە وڵاتی ئێرانەوە. وەڵا من لە بەردەڕەشەوە دێم لە بادینان بەتەمامە سەفەر بکەم بۆ ئێران وەڵی هەر بۆ خۆشی و حەز دەکەم ئێران ببینم و بچم لە فەڕێک بکەم و بێمەوە. کاکە لەگە برادران چوین گەشتمان کرد لۆ ئێران چار برادر بووین چوینە لای شیمال سەیرانمان کرد و گەڕاینەوە بۆ کوردستان وەڵام بە برادرمان لەو دیوێ سارە هەیە دەچینە لەگەوی سواری سیارە دەبین ئەمە حیسابی پارۆمارە ناکەین ئەمە چا برادرین یەکە و دوو وەرەقەیە سێ وەرەقەیەوە دەچی دەگەڕێنەوە دوایە بە ئەشیاش دەدەین ها ئەشیاش ئەوە پێمانە سێ وەرەقەشمان سەرف کردەوە شەش ڕۆژەوا لەوێن دەرین. دابەزینی نرخی دراوی تومەنی ئێرانی و پێدانی ڤیزای بێ بەرامبەر بە گەشتیارانی هەرێمی کوردستان دوو هۆکاری سەرەکی گەشتکردنی بەلێشاوی هاوڵاتیانی هەرێمە بۆ ئەو وڵاتە. هاوکات جیاواز لە گەشتی گەشتیاری، هاوڵاتیانێکی زۆری هەرێمی کوردستان بە مەبەستی چارەسەری پزیشکی سەردانی نەخۆشخانەکانی وڵاتی ئێران دەکەن. چار پێنج ڕۆژ لەوێن دەرماینەوە سەردانی دکتۆر و شتمان کرد لەوێن دەرێ نرخەکانیان گونجاون دکتۆرەکانیان باشن خەڵکەکەی بەڕێزە ئاو هەواکەی خۆشە. وەڵا ئەمە گەشتێک سێ برادەر بووین بەر وە بە پیاسە هاتبووین بە سیاحەت چووینە شیراز و ئەسفەهان وانە بەس بۆ بینین شوێن و بۆ ئەو شتانە هەرزانیش باشترە لە چاو وڵاتی ئێمە فەرقی زۆرە. فەرقی زۆرە و مەسەلەکە ئەوەیە کە خەڵک ڕوو لە ئێران دەکا وڵاتانی کەش ڤیزە بە زەحمەت دەدەن و بە تایبەتی لەو مەرجەی خەڵکی زۆر ناڕەحەت دەکەن لێرە بە حەوت حەوت شتێ پاسەپۆرتت لێ وەردەگرن ئەوە شتێکی ناڕەحەتیە وەڵای ئەلێرە عەبا گوێشیان لێ بێ شەممەی ڕابردوو هاتم سەعات دەی بەیانی لێرە بووم دەی شەوێ دەرچووم لە مەرزێ. ئەگەرچی ئەمریکا سزای هەمەجۆر و گەورەی بەسەر کۆماری ئیسلامی ئێراندا سەپاندووە و ئەو وڵاتەی تووشی قەیرانێکی ئابووری بێ پێشینە کردووە، بەڵام بەرپرسانی گومرگی هەرێم دەڵێن پەیوەندییە بازرگانییەکانی هەرێمی کوردستان لەگەڵ ئێران زۆر باشە و بەردەوام لە گەشەسەندندایە. بە شێوەیەکی گشتی پەیوەندیمان لەگەر کۆماری ئیسلامی ئێران لەم دەروازانە زۆر باشە و بە تایبەتی لە بواری بازرگانیش یەکێکە لە بابەت هەرە سەرچکان کەەوە ئەمە دانوستانمان کرد ئەمڕۆکە تا ڕادەیەکی باش یعنی جمجۆڵی بازیان ئێوە و کۆماری ئیسلام ئێران پێشکەوتووە. جیاواز لە گەشتی گەشتیاری و پزیشکی قوتابیانێکی زۆری هەرێمی کوردستان ئەمساڵ بۆ خوێندن ڕوویان لە کۆماری ئیسلامی ئێران کردووە ئەمەش هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ وەرنەگیرانی قوتابیان لە زانکۆکان یاخود نەگەڕانەوەی ناوەکانیان لەو شوێنەی ئارەزوویان لێی هەیە هەروەها بەشێکی سەرەکی هۆکارەکەی بۆ گرانی خوێندن لە زانکۆ ئەهلیەکانی هەرێمی کوردستان دەگەڕێتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەروازەی نێودەوڵەتی حاجی ئۆمەران.